کەیفی خۆتە چۆن فێر بووی من نازانم. من ئەوەی دەزانم لە ئیعدادیە خۆم چۆن فێر بووم، لە جامیعە چۆن فێر بووم، بەو شێوە فێر بووم. بۆ بەڕاستی من بۆ خۆم لەواتی ئاوها بم ئاوا فێر بم، دەمە دەوە V ئەوە B ئاوهام دەکرد ئاوها. بەس لەناو ئیمتیحانا تۆ ناتوانانی وا بکەی، برادەرەکەت ئین دەکەی، دوایی تووشی شەڕە بی، ئاوها دەکەی. ئەمە ئەو یاسایە کە باس دەکا، یاسای دەستی ڕاستە. هەندێک قوتابی هەیە دەڵێ من ئەو پەنجەم بۆ وەرگرتەوە. من نازانم هەر کەسەوە بەچی مرتاحەوا بێ، بەڵام من ئوسلوبم ئاوهایە. لە کۆرس یاسای دەستی ڕاست بەکاردێنین. دەستمان دەخەینە سەر، من بۆ خۆم وا فێر بووم، واش قوتابی فێرەکەم، لە کتێبەکانیش وایە. بەڵام هەندێک کەس هەیە مامۆستای خصوصیە بۆ یان بە شێوەیە فێر بووە، ئەوە کەیفی خۆیەتی خۆی و مەسئولیەتی خۆی. دەستمان دەخەینە یەکەم شت، یەکەم ڤێکتەر چییە؟ ئەوە ڤێکتەر نییە، یەکەم ڤێکتەر V ە. دەستمان دەخەینە ئاراستەی یەکەم ڤێکتەر. بەو شێوە دەتوانم دەستم دانێم لە ئاراستەی یەکەم ڤێکتەر کە بیجوڵێنم 90 دەرەجە، بیجوڵێنم بگاتە بەدەست ئەوە، بیسوڕێنم بگاتە B. بەو شێوە دەبێت دەستم دانێم V cross B. ئەوجا ئەو پەنجەم دەبێتە direction ی F. سەیری کە، ئەوە V، ئەوە V، ئەوەش B، V B، ئەوە دەبێتە F. سەیری کە، ئەو F ەی بۆ سەرەوەیە ستونە لەسەر ئەو V ە، ستونە 90 دەرەجەیە. ئەوەش گەر ئەوەش B بێ دیسان ستونە، یاساکە تەواو دەردەچێ. ئەوە ستونە لەسەر هەردووکی. V cross B ئەکاتە F، V B F، V B F. ئەمە لە چ کاتێکە ڕاستە؟ کاتێک ئەوە positive بێ. V cross B F، ئەگەر ئەوە F، ئەگەر ئەو positive بێ. ئەگەر ئەوە negative بێ، V B، ئەوە F نییە، negative ە، پێچەوانەیە، بۆ خوارەوەی. هەر ستونە لەسەریان بەس پێچەوانەیە. ئەمە یاسای دەستی ڕاستی پێ دەڵێن. direction ی F دەدۆزیەوە، بەو شێوەیە direction ی F دەدۆزیەوە. لە ئیمتیحان لەوانەیە direction ی F ی پێدابی بەس V پێ نەدابی، یان V پێدابی، لەو سێ ڤێکتەرە دەبێت دوانی پێدابی ئەوی تریان نەزانی. ئێستا ئەگە سێرکەن، ئەوە V ە، ئەوە V ە، ئەوەش B، V B F، V B F بۆ سەرەوەیە. نا، چۆن فێر بوون کەیفی خۆتان ناز. ئەو بدای ناو لە بیدەست، ناو لە بیدەست B ە، بەڵێ، ها B. ئەوە V، ناو لە پیدەست یعنی B، V B F. باشە.